اللە اکبر اللە اکبر اللە اکبر اللە اکبر اشهد ان لا اله الا الله. اشهد ان لا اله الا الله. اشهد ان محمدا رسول الله. حي على الفلاح. الله اکبر الله اکبر لا اله الا الله. ئەو دکتۆرە بەڕێزانەی کە باوەڕیان بەو جۆرە بیرکردنەوە و بەو جۆرە کارکردنانە هەبووە، خوای گەورە مۆفەقیان بکە کە زۆربەیان کە ئەوانەی کە ئێستا لێرە دانیشتنە شوێنەکانی خۆیان لەو شوێنانەی کە تێدا بوون بەجێیان هێشت، دەستکەوتی زیاتریان دەست دەکەوت، ماندیبوونیان کەمتر بوو، بەڵام بەوەی کە ئامانجیانە کارێکی جوان و پوختە پێشکەشی مرۆڤایەتی و ئینسانیەت و مسلمانان بکەن، هاتوونە لە ناو مێرەبانی ئەو خزمەت و خزمەتگوزاریانەیان جێبەجێ دەکەن. تەعەن بیدایەتی ڕێگایە، ئێستا ڕێگایەکی دوور و درێژ لە پێشمانە، بەڵام بەوادرەکان دیارە بەڕاستی بەواستەی ئەو یعنی خەڵکە دڵسۆز و سۆزەی کە لەو میهرەبانی هەیە، قەناعەت دەکەم شتەکان هەمووی زۆر بە ئاسانی بەڕێ بکرێ، چونکە هەر کەسێک لەو نەخۆشخانەی من هەستی پێ دەکەم مەشروعەکە بە مەشروعی خۆی دەزانێت، بە پرۆژەی خۆی دەزانێت.